بە ناوی خودای گەورە میهرەبان. ئامادەبووانی بەڕێز، ڕۆژتان باش، زۆر زۆر بەخێر بێن. خۆشحاڵم کە لێرەم و لەگەڵ ئێوە شاهیدی بینینی ئەم پێشکەوتنانە بووم کە لە وەزارەتی ناوخۆدا هەیە. دەستخۆشی لە وەزارەتی ناوخۆ دەکەم بۆ ئەنجامدانی ئەم کارە گرنگە کە نووسینەوە و ئامادەکردنی ڕێبەری سەلامەتییە. ئەم دەستپێشخەرییە بەشێکە لە ڕوانگە و ستراتیجی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان بە ئاراستەی پاراستنی سەر و ماڵی هاوڵاتیانی هەرێمی کوردستان. مایەی خۆشحاڵی و دەستخۆشییە کە وەزارەتی ناوخۆ لە چەندین سێکتەری جیاوازدا دەستپێشخەری گرنگ و پڕۆژەی گەورەیان جێبەجێ کردووە بۆ ئەوەی بە باشترین شێوە خزمەتی خەڵکی کوردستان بکەن. ئەم ڕێبەرە دەبێتە بناغە و بنەمایەک بۆ پاراستنی سەلامەتی لە باڵەخانە و شوێنەکانی نیشتەجێبوون و کۆگا و بەنزینخانە و هەموو ئەو پرۆژانەی کە هاوڵاتیان تێیدا دەژین یان مامەڵەی ڕۆژانەی لەگەڵ دەکەن. ئامانج لە ئامادەکردنی ئەم ڕێبەرەش ئەوەیە کە هاوڵاتیان لەم شوێنانە پارێزراو بن و هیچ زیانێکی گیانی و ماددیان پێنەگات و ڕێگری بکرێت لە ڕوودانی هەر هەڵەیەکی تەکنیکی نەوەک خوانەخواستە کارەساتێک ڕووبدات و زیانێکی گەورەی مرۆیی و ماددی لێ بکەوێتەوە. وەزارەتی ناوخۆ وەزارەتێکی گەورە و گرنگی حکوومەتی هەرێمی کوردستانە و جگە لەوەی وەزارەتێکی خزمەتگوزارییە و چەندین جۆری خزمەت پێشکەشی هاوڵاتیان دەکات، لە هەمان کاتدا جێبەجێکاری یاسایە و بەرپرسیاریشە لە پاراستنی ئاسایش و سەقامگیری هاوڵاتیان بە هەماهەنگی و هەواهەنگی دەزگا پەیوەندارەکانی دیکە. لە سایەی شەونخۆنی و ماندووبوونی کارمەندانی وەزارەتی ناوخۆ و هێزەکانی ئاسایش و هێزە ئەمنیەکانی تر، ئاسایش و سەقامگیری لە هەرێمی کوردستان پارێزراوە و لە بواری بەرەنگاربوونەوەی هەموو جۆرەکانی تاوان و لە پێناو پاراستنی هاوڵاتیان، ئێمە باشترین تەکنۆلۆژیامان خستووتە خزمەت و بەردەستی پۆلیسی کوردستان بۆ ئەوەی زۆر ئاسانتر و خێراتر بتوانن بەدوای تاوانباراندا بگەڕێن و ڕووبەڕووی یاسایان بکەنەوە. حکوومەتی هەرێمی کوردستان هەروەها لە ڕێی وەزارەتی ناوخۆوە پێشکەوتووترین تەکنۆلۆژیا و ئامێر و کەرەستەی ڕزگارکردن و ئاگرکوژینەوەی بۆ تیمەکانی بەرگری شارستانی دابین کردووە. بەڵام بێگومان لەم کەلوپەلانە گرنگتر ئەوەیە کە چۆن ڕێگری بکەین لە ڕوودانی کارەسات و سنووردانان بۆ ڕووداوە نەخوازرەوەکان وەک ئاگرکەوتنەوە و تەشەنە نەکردنی، ئەمەش لە ڕێگەی پابەندبوون بە ڕێنمایی و ڕێبەرەکانی سەلامەتی دەبێت کە پێویستە بەدواداچوونی تەواو بکرێت و بە تەواوی جێبەجێ بکرێن. لێرەدا بە دەرفەتی دەزانم ئاماژە بە دەستپێشخەری و پرۆژەیەکی دیکەی گرنگی وەزارەتی ناوخۆ بکەم کە بووەتە هۆی کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ و پاراستنی گیانی هەزاران هاوڵاتی، ئەویش دانانی کامێراکانی تۆمارکردنی تیژڕۆییە کە وەزارەتی ناوخۆ بە بیر و ستراتیژییەکی ڕوون دەستی بە جێبەجێکردنی کرد و لەو شوێنانەی کە ئەو پرۆژە بە تەواوەتی کەوتووتە کار، لە ماوەی یەک ساڵدا ڕووداوەکانی هاتوچۆ بە ڕێژەی 50% کەمیان کردووە و مردن و برینداربوونی سەختیش زیاتر لە 60% دابەزیوە. هەروەها بووەتە هۆکاری کەمبوونەوەی زیانی گەورەی دارایی بە هاوڵاتیان کە بەهۆی ڕووداوەکانی هاتوچۆ پێشتر تووشی دەبوون، ئەمە سەرەڕای ئەو زیانە زۆرانەی کە بەر شەقامەکان و پرۆژەکانی حکومەت دەکەوتن. وەزارەتی ناوخۆ هەروەها لە ڕێگەی پرۆژەی دیکە لە بواری پەروەردەکردنی شۆفێران لە ژێر سیستمی نوێی ڕاهێنانی شۆفێری و سیستمی نوێی ساڵیانە و مۆلەتی شۆفێری ڕووداوی گیان لەدەستدان و برینداربوون و زیانی دارایی کەم کردۆتەوە کە لە ساڵانی داهاتوودا ئەنجامی ئەرێنییەکانی جێبەجێکردنی ئەم پرۆژانە زیاتر بە ڕوونی دەردەکەون. داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەم لە پێناو پاراستنی گیان و سەر و سامانی خۆیان و پاراستنی سەلامەتی هاوڵاتیان. پابەندی یاسا و ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ و هاتوچۆ بن بۆ ئەوەی هەموومان دوور بین لە کارەسات و ڕووداوی نەخوازراو. خوشک و برانی بەڕێز، کوردستان لە هەموو سێکتەرەکان پێشکەوتنی بەخۆیەوە بینیوە و ئەمە جێی دەستخۆشییە و هەموومان شانازی بەو پێشکەوتنانە دەکەین کە لە کوردستان دەبینین. بەڵام بێگومان چەند پێشکەوتنیش دەبێت ئەبێ خۆشمان بگونجینین لەگەڵ ئەو پێشکەوتنانە و ئاستی کوردستان لەگەڵ ستانداردە نێودەوڵەتیەکان نزیک بکەینەوە و وا بکەین کە کوردستان و هاوڵاتیانی کوردستان چەند سوودمەند بن لە پێشکەوتن و لە تەکنۆلۆژیا ئەوەندەش پارێزراو بن لە مەترسیەکان. هاوشێوەی ئەم ڕێبەرەی کە ئەمڕۆ بینیمان لە وەزارەتەکانی تریش ئامادەکاری دەکرێت بۆ دەرچواندنی ڕێبەری تر کە دیسان بکەونە خزمەتی هاوڵاتیان. حکومەتی هەرێمی کوردستان ئەرکی خۆیەتی کە لە پێناو باشترکردنی ژیانی هاوڵاتیان ڕۆژ بە ڕۆژ کار بکات و خۆی ماندوو بکات، بەڵام زۆر زۆریش گرنگە کە هاوڵاتیانی خۆشەویست هاوکار بن و بەبێ هاوڵاتیان بێگومان حکومەت بە تەنیا ناتوانێت سەرکەوتوو بێت. داوای من لە هاوڵاتیانی خۆشەویست ئەمەیە کە ئەو ڕێنمانەی کە دەردەچن پابەند بن پێیانەوە، چ بۆ سەلامەتی خۆیان بێت یانی سەلامەتی کەسوکار و هاوڵاتیانی دیکە لە هاتوچۆ، لەسەر ڕێگەوبان، لە بابەتی مامەڵەکردن لەگەڵ ئاگر یان هەر بابەتێکی تر ڕێنمایی پێویست هەیە، هیوادارم خۆیان بەدواداچوون بکەن زیاتر خۆیان فێر بکەن کە چۆن لەگەڵ ئەم پێشکەوتنانە بگونجێن. من دەستخۆشی لەو هەموو کارمەند و فەرمانبەر و خوشک و برا خۆشەویستانە دەکەم کە بەڕاستی خۆیان ئەکەن بە قوربانی و ئامادەن خۆیان بکەن بە قوربانی بۆ سەلامەتی هاوڵاتیانی تر. لێرەدا سەری ڕێز و نەوازش بۆ ئەو خۆشەویستانە دادەنوێنین کە گیانی خۆیان کردۆتە قوربانی و دەستخۆشیش لەو خوشک و برا بەڕێزانە دەکەین کە لە ئەرکدان و بەردەوامن لە پاراستنی سەلامەتی هەموو لایەکمان. دەستخۆشیتان لێ دەکەم، شانازیتان پێوە دەکەم، ان شاء اللە هەر سەرکەوتوو و سەلامەت بن، کوردستانیشمان هەر ئاوەدان بێت. زۆر زۆر سوپاس.